ڕۆژی گەنجێک نامەی ناردم، گوتی مامۆستا تخوا یارمەتیم دە گەلە قەلەقم. ئەمنیش نامەم جواب داوە، گوتم فەرموو برا لۆ قەلەقی؟ گوتی مامۆستا وەڵڵاهی نازانم داکبام تەکفیرم تەکفیر نەکەم. ئەمیش گوتم لۆ؟ گوت وەڵڵاهی مامۆستا هەست دەکەم چوینە دەنگدان و ئەو بابەتانە دوودرم، نازانم تەکفیران کەم یان تەکفیران نەکەم. ئەمیش گوتم کاکە گیان واز لە مۆزوعانە بین، جارێ هێشتا ماک لە مۆزوعانە، لە مۆزوعانە گەڕی باشتر، هێشتا جارێ عمرەکە دیارە. گوتی مامۆستا خە تەکفیری بە حەق واجبە. ئەو قسە گەورەی تەکفیری بە حەق واجبە، قسەکە حەقە، بەڵام وەکو ئیمامی عەلی گوتی خەوارج کەلیمەت الحق أريد بها الباطل، قسەکەت حەقە بەڵام دەتەوێت بەو قسەی باتڵی بەسەر بێخی. ئەمیش گوتم مارم قسەت هەندە گەورە بیتن با هەندە پرسیار لێ بکەم. گوتم براجان پێش ئەوەی مادەم ئەو مۆزوعی باسکەین تەکفیری بە حەق کووە کو نییە و ئەو بابەتانە، گوتم پرسیارێک لێ دەکەم. گوتی برێ. گوتم جیاوازی نێوان ئیسلام و ئیمانی چییە؟ گوتی وەڵاهی مامۆستا نازانم. گوتم باشە لۆت ئاسانتر دەکەم، ڕکنەکانی ئیمان لۆ بژمێرە. گوتی ئیمان بەخوا، ئیمان بە پێغەمبەر، بە ڕۆژی دوایی. گوتم ئێ؟ گوتم مامۆستا هەندێک زانم. گوتم کاکە سوالێک گوت هەشت نوت ئاسانتر دەکەم، ڕکنەکانی ئیسلام لۆ بژمێرە، ئیسلام مەسەلەن نوێژ و ڕۆژی و حەج و زەکات. گوتی وەڵاهی مامۆستا نازانم. گوتم تخوا ئینساف دەبی ئینساف، ئەتوو نازانین ڕکنەکانی ئیسلام ئیمان چییە، ئەتوو ئێوەی بێ باس تەکفیر بکەی؟ گوتم بەس ئینسافت هەبی لە قسەکردنێ. گوتی وەڵاهی مامۆستا حەقی تووە، ناوەڵاهی ئەم ئێوە بابەتان نیمە. گوتی مامۆستا ئامۆژگاریم بکە. گوتم برای من دوو شتی دەست پێ بگرە، یەکەم شت بڕۆ خۆت فێرە خەریکی علمی شەرعی کە، دووەمیش زۆر عیبادەتی بکە، جارێ لەو مۆزوعانە گەڕێ. گوتی مامۆستا وەعدی بەجێت دەکەم، جا نازانم بەجێ دەکەم یان بەجێ نەکەم، نازانم کە ئاگام لێ نمایە. قەزم لێرە لەسیە کەسێک دێتن لەسەر تەکفیری عولەمای قسەی دەکات، لەسەر تەکفیری ئومەت قسەی دەکات، لەسەر تەکفیری عامی خەڵکی قسەی دەکاتن، کەچی جیاوازی نێوان ڕوکنەکانی ئیسلام ئیمان نازانی، ڕوکنەکانی ئیسلام نازانی. ئەو ڕوکنەکانی ئیسلام والله من داش سەفی دووی مەکتەبی دەزانی ڕوکنەکانی ئیسلام چییە. کەچی کاکم ئێستا حالن خەڵکی فێر دەکەن کابرا ئەگە یەک نامیلکەی بخینتەوە لۆیە تەکفیری خەڵکی بکات، نەک تەکفیری خەڵکی عام بکە، تەکفیری عولەمای بکات. ئەوە چ جەهلەکە تووشی خەڵکی بووە، ئەوە چ جەهلەکە خەڵک تێکەتیە. یعنی لۆ دەبی ئەمە گەنجەکانمان فێرکەین جورئەتیان هەبی سەر عولەمان. یعنی کەینی ئەو بابەتە بابەتی دینە، کەینی ئەو بابەتە شەرع پێداگرە بابەتەی کردیە. لە چێ دەوی شەرع باسی ئەو بابەتەی کردیە، تو بڕۆ ئیش و کار چ بیتن تەکفیر عولەمای بکە. لۆیە تەماشا دەکەینێ شێخ الإسلام رحمة الله عليه دەفەرمێتن إن تسليط الجهال على تكفير علماء المسلمين، دەفەرمێتن جاهیلەکان کە دێن تەکفیری عولەمای موسلمین دەکەن من أعظم المنكرات، دەفەرمێ خراپترین کارە کە دەیکەن، وإنما أصل هذا من الخوارج والروافض، دەفەرمێ ئەسلی ئەو بابەتەی کە عولەما تەکفیر کردن دەفەرمێ لە خەوارج و لە ڕافزەکان لۆمان مایتەوە. ئێستا ئەتوو کە دێی بەو جاهیلاتەی خۆت کە هێشتا ڕوکنەکانی ئیسلام و ئیمان لێک ناکەیەوە دێی تەکفیری عولەمای دەکەی، لە چێ وەرگرتی ئەو بابەتە؟ لە خەوارج لە ڕەوافیز، هەردوو ئەهلی بیدعن. یعنی ئێستا ئەتوو بەو سیفەتەت خۆت کردیتە هاوشێوەی ئەهلی بیدع. تۆ ئەتوو پێت وایە ئێستا تو ئاڵای مەنهەجی سەلەفت برین کردی، هەر کەس ئێستا ئەو ئاڵایش نەبیتن تەکفیر دەکەی. ئەو سنە دینەکە تو فێر بووی خەڵکیش فێر دەکەی. ئێدان لە لوتکەی ڕێگەکی کورتە لۆ لەناوبردنی ئیسلامی کە ئەتوو عولەمات پەکخست، کە ئەتوو عولەمات نەهێشت ئیدی چ دەبیتن؟ کابرای عەلمانی، کابرای دیموکراسی، کابرای بێدین دێ دەرێ کاکە ئەمەش ڕەئیمان لە مەسئەلەی هەیە. ئەتوو وا بەخۆ دەرێ عولەما کافرن، مادەم عولەما کافر بن کەواتە ئێستە خۆ ئەمە ڕەئیشمان نایە، کەواتە ئەمش ڕەئیم هەیە، ئەتوو ڕەئیت هەیە ئەمش ڕەئیم هەیە، ئێ چ بکەین لەم حاڵەتەی؟ دەبی گوێ لە کابرایەکی عەلمانی بکەی بێ بەحسی ئیسلام لۆ بکاتن، گوێ لە کابرایەکی قورئانی بێ بەحسی ئیسلام لۆ بکاتن، گوێ لە کابرایەکی کەوا مەشرەبی بوویتە مەشرەبی ئەوروپا و ئەمریکا دێ قسە لۆ دەکات دەربارەی ئیسلام، ئیسلام ئەمە دەبی ئایەتی ها تێبگەین، دەبی حەدیسی ها تێبگەین، لۆ لەبەرێ جەنابت ڕێگەکی کورتت پیشاندان لۆی ئیسلام پەکی بکەوی، لۆی ئیسلام بکەویتن. لۆیە ضرب القمم لێدان لە لوتکەی طریق مختصر لهدم الاسلام ڕێگەی کورتە لۆی ئیسلام پەکی بکەویتن. بەو سیفەتێک کە ئێستا کۆمەڵە گەنجەک پیا بووینە هەرچی عولەما پەچانی خستیە چی حساب لۆ دەکا بێ زەحمەت و ئێستا محل ئێرابی چ لە ئومەتەی ئەتو کابراکی مندارێکی 20 ساری نازانی قلف لێک ناکەیەوە عەین عبارە عەرەبی پێ ناخوێنێتەوە ئەتو چی بێ بەحسی ئیسلام لۆ خەڵکی بکەیت و چی حساب لۆ دەکاتن کاتو هاتی شافعی و ئیبن تەیمیە و ئیبن حەجەر و نەوەوی کافر کرد کەواتە ئەتو ئەو کاتی دێ کاکە کاکە لەشی ناوە ڕەئیە وەڵا ڕەئی خۆم ئەتو چی ڕەئی دەبیتن ئەمن کابراکم 50 سارم ئەو وڵاتەم دیتی ئەوەندە دیراسەم هەیە و شەهادەم هەیە دکتۆرام هەیە ئەچی بەحسی ئیسلام لێم بکەی. بەڵام ئەگەر هاتوو پارە عولەمای خۆمان پاراست ئەو کاتی لۆیان نیە قسان بکەن. لێ دیفاعکردن لە زانایان پێمان دینە. حتى تماشا لكن الشيخ الإسلام رحمة الله عليه دەفەرمێتن دفع التكفير عن علماء المسلمين دەفەرمێ لادانی تەکفیر لەسەر علماء المسلمين وەی ئەختەو ئەگەر چی خەتەئیش هەڵیان هەبیت ئەمە نانێن علماء بێ هەڵەنا ئەگەر چی هەڵەشیان هەڵەشیان بیتن هو من أحق الأغراض الشرعية دەفەرمێتن لە دیارترین و لە ڕاجحترین مەبەستەکانی شریعەتە. شەریعەت لەوەی هاتیە عولەما پێگەی بمینێتەوە چونکە العلماء ورثة الانبیاء چونکە عولەما میراگری پێغەمبەران علیهم السلام عولەمای بەحەق باس دەکەین ئەمە. ئێستا کۆمەڵە کەسەکی نەخیندەوار هی عیبارەی عەرەبی ناخێت و ناوی عولەماش نازانین کتابەکی نازانین لەو بابەتەی دێت تەکفیری عولەمای دەکا ئەخ ئەوە لە کێ دین هاتێ کاکەوە. ڕۆژی چار گەنج هاتنە کنە من لۆ بابەتی تەکفیر و ئەو بابەتانە ئەمیش گوتم کاکە ئیشەکە بەو نەوعین غەرت تێگەیشتنی ئەنگۆ گوتی مامۆستا خە عولەما نەجد وەدرێن عولەمای نەجد ئەو قسە گەورانە علمای نەجد کابرا کە درێ علمای نەجد دەوی بەلای کەمی ئێستا حالێن 40 50 ناوی علمای لەبەر بیتن یعنی علمای نەجد ئەو قسە گەورە ئەمیش گوتم باش کاکە چار نەفەر بوون گوتم کاکە ناوی پێنج علمای نەجد لۆ برێن بار چارتە پێنج علمای نەجد ئی واللهی زۆرم دعوە نەکردی یعنی ئەتو کابرایەک بی بێ لەسەر تەکفیری علمای قسەی بکەی بێ خەڵکی تەکفیر کەی و خەڵکی بەدرۆ بێ خو خەڵکی هەم کافر کەی ئی حەقی ناوی چار علمای بزانی کاکە وتم کاکە ناوی چار علمای نەجد لۆ برێ کاکە قەسەم بە ئەڵڵا بە هەر چاران ناوی علمای نەجد پێ نهات یەک علمای نەجد. گوتم کاچێ من کورە دەبڕن خۆ بخینەوە کورە خۆت خۆتان فێری دین کەن کورە کاکە دین ئەوهانیە کورە والله غەرتان تێگەیاندینە. لێ تەماشا دەکەینی قاضی عیاض لە ترتیب المدارک قسەکی زۆر جوان دەکاتن لە زانایەکی مالکیەکانە بە ناوی زید بن سنان الاسدی دەفەرمێتن اذا كان طالب العلم قبل ان يتعلم المسألة في الدين دەرێ ئەگەر طالب علم پێش ئەوەی خۆی فێری شتەکانی دین کاتن، پێش ئەوەی خۆی فێرە بابەتەکانی دین کاتن، یتعلم الوقیعة فی الناس، فێری تەعندان بوو لە خەڵکی، تەکفیری عولەما، خەڵک کافرە، فران کافرە، فران موسڵمانە، دەرێ پێش ئەوەی خۆی فێری دین کا، فێری مەسئەلەکانی دین کاتن، کەچی دێتن خەریکی ئەو بابەتان دەبیتن، دەفەرمێتن مەتا یفلح، گەورە قەت سەرفراز ناکەتن. قەتیش فێری علم نابیتن و قەتیش علمیشی هەبیتن علمەکەی بەرەکەتی نابیتن. لۆیە محمد کوڕ عەبدولوەهاب دەفەرمێ عەجیبم دێتن کابرایەک پرسیاری لێ بکرێ لە ئەحکامی تەهارە نازانێ جواب دەتەوە کەچی پڕی تەکفیری دا. لۆیە ڕەحمەتی خواتان لێ بی پێش ئەوەی قیامەتت بڕواتن هۆشت بینە سەرە خۆت چونکە عەبدوڵای کوڕی مبارک دەفەرمێتن من استخف بالعلماء ذهبت آخرته هەر کەسێک سوکایەتی بە زانایان بکاتن قیامەتی دەڕواتن.